ڕووداوێکی هاتوچۆ لە شەقامی سالمی شاری سلێمانی گیان لەدەستدانێک و چوار برینداری لێکەوتەوە. دیارە ڕووداوەکە کاتژمێرێک بەر لە ئێستا لە شەقامی سالم بە دیاریکراوی لە بەردەم پەروەردەی ڕۆژئاوا ڕوویداوە. ئەم ئۆتۆمبێلی جۆری لانگرۆزەرە بە تیژڕەوی بە ئاراستەی ناو شاری سلێمانی ڕێی کردووە، لە ئەنجامدا خۆی کێشاوە بە ستونێکی کارەبادا و ئۆتۆمبێلێکی دیکەش و ڕووداوەکە چوار بریندار و گیان لەدەستدانێکی لێکەوتۆتەوە. دیارە تیمەکانی هاتوچۆی سلێمانی و بەرگری شارستانی سلێمانی لە شوێنی ڕووداوەکەن، بریندارەکانیش گواستراونەتەوە بۆ نەخۆشخانەی شار بە مەبەستی چارەسەر. دیارە ئەوە ئۆتۆمبیلەکەی دیکەیە لەو بەری شەقامەکە کە ئەم ئۆتۆمبیلە خۆی پێکێشا و لە ئەنجامدا ئەم ڕووداوەی لێکەوتۆتەوە. ئۆتۆمبیلی شۆفێری ئەم ئۆتۆمبیلە سەلامەتە لە ڕووداوەکەدا، ئەوەی کە گیانی لەدەستداوە سەرنشینی بەشی دواوەی ئۆتۆمبیلەکەیە. سەرجەم بریندارەکانیش ڕەوانەی نەخۆشخانەی شاری سلێمانی کراون.